پرۆسەی خوێندن پرۆسێکی قورسە و سەختیشە بەو ڕووەی کە تربیە واتە پەروەردەکردن ئەجا فێرکردن، ئەمە ئەرکێکی گەورەیە لەسەر شانی مامۆستایان و تەواوی ستافی پەروەردە. واتە جگە لەو پەروەردەی کە لە خێزانەکانەوە بۆ منداڵەکان ئەکرێ، دواتر ئەو پەروەردەکردنەی کە لە قوتابخانەوە ئەم منداڵە وەریەگرێ و دواتر ئەبێ بە چ کەسایەتیەک، ئەمە گرنگە. جا ئەو منداڵە ئایا لە خێزانێکەوە هاتووە یاخود خێزانی نییە یاخود کێشەی هەیە، هەموو ئەمانە بێتە گرفت و ئەرکێکی گەورە لەسەر شانی مامۆستا. بۆیە بە گرنگمان زانی کە ئەمڕۆ تایبەت کەین بەم تەوەرە و کەسانی شارەزا و ئەزموندار گفتوگۆی لەگەڵا بکەین و پرسیاری لێ بکەین، کە ئەویش ئێمە میوانداری بەڕێز ئومێد بەرزنجیمان کردووە کە مامۆستای ئەزموندار و بەڕێوەبەری مۆزەخانەی پەروەردەییە لێرە لە ستۆدیۆ لەگەڵمانە. مامۆستا بەخێر هاتیوم. زۆر سپاس، هەموو کاتێکتان باش. سپاس، هەر بژین. مامۆستا لەبەرەوەی دەستپێکی ساڵی نوێی خوێندنە، پێویستەکە کە بابەتەکانمان زیاتر چڕکەینەوە لەسەر پرۆسەی پەروەردە و دواتریش فێرکردن، لەبەرەوەی هەروا هاتووە پەروەردە و فێرکردن. بێگومان ئەرکێکی قورس دەست پێکا دەچێتە سەر شانی مامۆستایان، جگە لەوەی کە فێرکردنە ئەویش پەروەردەکردنیانە. ئێستاش جیهان زۆر زۆر گۆڕاوە و جۆراوجۆرە، چەندین خێزان منداڵەکانیانە بن لە هەموو شێواز و لە هەموو ناوچەیەک و دین و یاخود نەتەوەی جیاوازەوە لە قوتابخانەکانە کۆبوونەتەوە. ئەمانە ئەرکی سەرشانی مامۆستا قورسەکات. ئەو کێشانەی کە لە سەرەتا لە منداڵانە هەیە بۆ قوتابخانە، بە تایبەت لە دەستپێکەوە دەست ینی دەستپێکی ساڵ نوێ باس بکەین، چین؟ سوپاس بۆ تەوەر و بابەتەکەتان کە لە کاتێکی گونجاوە. خۆزیا هەموو کەناڵەکان بەرنامەی تایبەتی هەفتانەیان دەبوو لەسەر بواری پەروەردە و فێرکردن، چونکە لەوێوە ژیان و لەوێوە کۆمەڵگا و لەوێوە دەوڵەت دروست دەبێت. کێشەکانی مامۆستا زۆرن، پێویستە ئێمە سەرەتا ئاماژە بەوە بکەین ئێمە فەلسەفەی پەروەردەییمان چیە لەو وڵاتە، چونکە لە هەموو شوێنێک لە هەموو وڵاتێک پێویستە تۆ فەلسەفەی پەروەردەت هەبێ، واتە قوتابی بۆچی ئامادە دەکەیت. ڕەنگە لە سوید جیا بێت فەلسەفەی پەروەردەیی لەگەڵ وڵاتێکی وەکو فینلاند کە سنووریان بەیەکەوەیە، ئەو قوتابی بۆ شتێک ئامادە دەکات ئەو بۆ شتێکی تر. کەواتە ئێمە لە هەرێمی کوردستان پێویستە یەکەم جار فەلسەفە پەروەردەییەکەمان دەستنیشان بکەین. بۆچی قوتابی دەچێتە قوتابخانە؟ هەر ئەوەیە فێری خوێندەواری و نووسین ببێت؟ بێگومان نەخێر. هەر ئەوەیە بڕوانامەیەکی هەبێت؟ بێگومان نەخێر. بۆ ئەوە دەچێت تاوەکو لەو وڵاتە لە چ لایەنێک بۆشاییمان هەیە، لە چ لایەنێک پێویستمان پێی هەیە پێی بگەینین. مامۆستا لە سەرەتای ساڵی خوێندن بەپێی ئەو ساڵانەی کە من مامۆستا بوویم و بەپێی ئەو خوێندنەوەی کە من هەمە لە هەرێمی کوردستان تووشی سێ کێشەی سەرەکی دێت. یەکەمیان کێشەی قوتابی. قوتابی بە کۆمەڵێک کێشەوە دەگەڕێتەوە قوتابخانە، چونکە پشووی هاوین هاتووە و ئیتر دابڕاوە، بەداخەوە ئێمە خولی هاوینەمان زۆر کەمن، ئەگەر هەبن چەند سەنتەرێکی ناحکومی دەیکەنەوە و قوتابی مەشغول ناکرێت بە کۆمەڵێک شتی پەروەردەیی، بۆیە قوتابی کێشەی بیرچوونەوەی دەبێت. هەر مامۆستایەک ئەوانەی کە ئێستا لە پۆلن یان گوێیان لە ئێمەیە یان لە هەر شوێنێکی تر، ئەو کێشەیان هەیە کە قوتابی ئەوەی پار بۆت باس کردووە، چونکە بیرمان نەچێ پڕۆگرام وەکو زنجیرەیەک پەیوەستە بە یەکتر. من ئەمساڵ باسی کاری بۆ دەکەم لە پێنجی سەرەتایی، ساڵی داهاتوو لە پۆلی شەش دیسان کار دووبارە دەبێتەوە لە ڕێزمانی کوردی بەڵام بە شێوازێکی تر، ئەوەی پاری بیر نەماوە. کەواتە مامۆستا دەبێ هەموو ساڵێ قوتابییەکانی update بکاتەوە بە زانیارییەکانی پێشووترەوە، کێشەیە. ڕەنگە هەموو مامۆستایەک ئەو توانایەی نەبێ یا ئەو قۆناغەی پێشووتری نەگوتبێتەوە. کێشەی دووهەمیان کێشەی سیستەم و پڕۆگرامە. لە وڵاتی ئێمە سیستەم و پڕۆگرام خەریکە، ئەوەی کە دەڵێم خەریکە لە ماوەی 30 ساڵ کراوە، خەریکە پڕۆگرام دەچێتە ئاستێک کە لە نزیک بێ لە ئارەزووی قوتابی، نزیک بێ لە خواستی قوتابی و نزیک بێت لە خێزان و لە کۆمەڵگا. من قەت بیرم ناچێ یەکەم ساڵ کە بووم بە مامۆستا لە دۆڵی سەکران بابەتی زانستەکانم گوتەوە، قوتابییەکم هەڵسایە بە وتکی مامۆستا ئەم منداڵە بۆچی بە ڕووتی چۆتە بەر باران؟ وێنەی منداڵێک بوو لە بابەتی زانستەکان دووشی کردبۆوە خۆی دەشوشت. باشە پۆلی دوو بوو خوێندەواری نەبوو، گوتی ئەم منداڵە بۆچی چۆتە بەر باران و هیچی لە بەران نییە ڕووتە؟ ئاخر تۆ دەبێ سیستەم و پڕۆگرام نزیک بێ لە ژینگەی قوتابی، لە ژیانی قوتابی. بەڵام خەریکە بە خۆشحاڵییەوە خەریکە ئێستا سیستەم و پڕۆگرامی خوێندن نزیک دەبێ لە ئاستی ژیانی تاکی و ژیانی قوتابیدا. کێشەی سێیەم کە ڕووبەڕووی مامۆستا دەبێتەوە لە سەرەتای ساڵی نوێ، کێشەی جیاوازییە تاکایەتییەکانە. وەکو ئاماژەت پێکرد هەر قوتابیەک لە خێزانێکەوە هاتووە، هەر قوتابیەک لە ئاستێکی ڕۆشنبیریەوە هاتووە کە مامۆستا دەبێت زۆر زۆر هەوڵ بدات ئەو جیاوازە تاکایەتیانە لە هەفتەی یەکەم ئاشکرا بکات بۆ ئەوەی بزانێت چۆن وانەیان پێ دەڵێت و چۆن فێریان دەکات. چونکە پەروەردە ئینجا فێرکردن، تۆ ئەگەر نەزانی ئاستی ئەم قوتابیە لە چ خێزانێک و لە چ باکگراوندێکی ڕۆشنبیریەوە هاتووە، ناتوانی لەگەڵ قوتابیەکەی تر جیاوازی پێ بکەی و هەمووشیان بەیەکەوە ناتوانی بە ستایلێک و بە ڕێگایەکی وانەوتنەوە فێری خوێندن و فێری پەروەردەیان بکەی. ڕاستە مامۆستا باسی فەلسەفەی خوێندنت کرد کە پێویستە کام مامۆستا بیزانێ. فەلسەفەی خوێندن هەیە لە هەرێمی کوردستان لای هەموو مامۆستایەک هەیە؟ فەلسەفەی خوێندن کاری مامۆستا نییە بەڕاستی، کاری وەزارەتە، کاری پەرلەمانە، کاری بیرمەندانە. جارێ ئێمە واتە پێی دراوە یاخود وەکو لە ڕێی ڕاهێنانەوە لە ڕێی ڕێنماییەوە ئەمانە وەرگیراون دراون؟ بەداخەوە وەکو پێویست نا. بەداخەوە وەکو پێویست نا. ئێستا هەر مامۆستایەک لە هەر پۆلێک لە هەر قۆناغێک کەوانە دەڵێتەوە ڕەنگە ئەو پرسیارەی منی لابێ چەند ساڵە هیچ خولێکی پێشکەوتن و خولێکی update کردنی مامۆستا نەبینراوە. من کە لە ساڵی نەوەتەکانەوە مامۆستام تاوەکو ئێستا چەند جار هەوڵم داوە خۆم خۆم update بکەمەوە. ئاخر بیرمان نەچێ خاتوونی بەڕێز مامۆستا دەبێ کە پیشەی مامۆستایەتی هەڵبژارد دەبێ زۆر ئازار بچێژێ. دەبێ چاوەڕێی ئەوە نەکرێ پاداشت بکرێ دەبێ چاوەڕێی یانی ڕەنگە ئەو قسەیە زۆر بە گلەیی بوەستێ لەسەرم و comment ی زۆر باشیشمان بۆ نێت بەڵام پیشەی مامۆستایەتی زۆر گەورەیە و پیشە نییە بەڕاستی مامۆستایەتی پەیامە مامۆستایەتی دەبی وەکو عەرەب دەڵێ كاد المعلم أن يكون رسولا هێندەی نەمابوو مامۆستا وەکو پەیامبەرێک مامەڵەی لەگەڵدا بکرێت. بۆیە مامۆستایەتی پیشەیەکی زۆر بەرزە. فەلسەفەی پەروەردەیی لەم وڵاتە تاوەکو ساڵی 91 قۆناغێکە. قۆناغی قۆناغێکە بە پێی سیاسەتی ئەم وڵاتە فەلسەفەی پەروەردەیی کوردیمان لەو سەردەمە نەک هەر بێهێز بوو دژ بە کوردیش بوو. بەڵام لە دوای 91ەوە تا ئێستا خەریکین فەلسەفەیەک دروست کەین. دروست نەبووە، خەریکین دروستی کەین. بە سوودوەرگرتن لەوەی پێشووتر، بە سوودوەرگرتن لە وڵاتانی پێشکەوتوو، بە سوودوەگرتن لە ئەزموونی خۆمان. بەڵام ئێمە دەبێ خەریکی ئەوە بین چەند بیرمەند و هزرمەندی فەلسەفیمان هەیە. ڕاستە. بەداخەوە ئێمە نووسەری پەروەردەییمان نییە تا ئێستا. ڕەنگە هەندێک هەبن بە پەنجەی دەست بژمێردرێن، ئەوانیش کاریگەرییان کەمە. پێویستە هزرمەند و بیری فەلسەفی و پەروەردەییمان هەبێ بۆ ئەوەی قوتابی ئامادە بکەین. ئاخر تا ئێستا کێشەیەکی زۆر گەورە لە زۆربەی ماڵەکاندا هەیە، قوتابی پۆلی نۆ کە پۆلی نۆ تەواو دەکات، سەدا نەوەتی خێزان و خانەوادەکان، دەی کوڕم دەی کچم تۆش بڕۆ بەشی زانستی، بەلکی دەبیت بە دکتۆر یان موهەندیسێک یان چی یان ئەندازیارێک. هەر فێرکراوین ببین بە دکتۆر و. بەداخەوە بەداخەوە. ڕاستە. شتێکمان بیر چووە کە زۆر گەورەیە خاتوونی بەڕێز. هەموو مرۆڤێک سێ با بڵێین لە سێ خانەدا خۆی دەبینێتەوە. بەڵێ. یان ئەقڵێکی زانستی هەیە، واتە دەچێتە بەشی زانستی و یەک لە بەشە زانستییەکان وەری دەگرێت لە زانکۆ، یا ئەقڵێکی ئەدەبی هەیە کە بەشە ئەدەبییەکان، ئەقڵی سێیەممان بیر چووە، پیشەیی. بەداخەوە بەشە پیشەییەکان هەر گرنگی پێ نادرێت. ئێستا وا خەریکن هەندێک بەشی پیشەیی دەکەنەوە لە وەزارەتی پەروەردە کە زۆر جێی دەستخۆشییە. ئەقڵی پیشەیی زۆر گرینگە، بە تایبەتی کوڕان. یانی بۆیە دەبینین ئەو نائومێدی و ئەو بێهیواییەی کە لە پۆلی دوانزەدا هەیە، کاریگەریەکەی پۆلی دوانزە نیە پۆلی نۆیە بە هەڵە هاتووە بۆ بەشی زانستی بۆیە فەلسەفەی پەروەردەیی پێویستە لەم وڵاتە دروست بکرێت بۆ ئەوەی قوتابی ئامادە بکرێت بۆ داهاتوو. باشە مامۆستا ئومێد لە ئەزموونی 25 ساڵەی تۆ کە مامۆستا بووی ئەو کێشانەی کە زۆر دیار بوون ڕووبەڕووی تۆ بوونەتەوە ڕووبەڕووی ئەزموونی مامۆستایەتی بوونەتەوە چی بووە؟ کێشەی زۆر گەورە و زۆر زەق کە تا ئێستاش پەیوەستە بە ژیانی مامۆستا و پەیوەستە بە ئەدای مامۆستا لە پۆل، وەکو پێشتریش ئاماژەیەکی بچووکمان پێی کرد، پڕۆگرامە. چونکە سێ شت هەیە لە پۆلدا، قوتابی یەکەم کەس، یەکەم تەوەر، پڕۆگرام ئینجا مامۆستا. کاری مامۆستا گەیاندنی پڕۆگرامە بە مێشکی قوتابی. کەواتە ئەگەر پڕۆگرام باش نەبوو، با مامۆستا و قوتابیش باش بن. گەیاندنەکە ئاسان نابێت یان گەیاندنەکە کرچ و کاڵی تێدەکەوێت، خەلەلی تێدەکەوێت. بۆیە پێویستە ئێمە لە پڕۆگرامەوە دەست پێ بکەین. هیچ لە 25 ساڵی ڕابردوو من فێر بووم کە هیچ قوتابییەک نییە تەمبەڵ بێت. ڕەنگە لە بیرکاری باش نەبێت، بەڵام لە وانەکانی تر باشە. تۆ پەروەردەی کە دروستی کە، لە پۆلی نۆ با بچێتە شوێنێک، بەشێک کە خۆی دەدۆزێتەوە. قوتابی تەمبەڵمان نییە. باسی ئەوە ناکەین ئەوانەی کە حالەتی دەروونی و نەخۆشی و ئەوانەیان هەیە. بەڵام بە گشتی قوتابی تەمەڵمان نییە. نازانم بۆ پێوەر ئەکرا بۆی کە ئەگەر لە بیرکاریا باش نەبی تەممەڵی بەڵام لە لایەنێکی دیکەوە لەوانەیە لەوانەی هونەرە ئەوێنە کێشێکی زۆر باش بوایە. بەڵام ئیتر ئەم قوتابیە لە سەرەتای ساڵەوە هەتا کۆتایی ساڵ ئەشکێنرایەوە. پێوەری بیرکاری. ڕاستە پێوەری بیرکاری تر لە بیرکاریا خرابوو قوتابیەکی تەمەڵ بوو ئەمە وای لێکرد تەواو تەمەڵ بێت یانی بڕیار درابوو لەسەرەوەی تەمەڵە. دە با پێت بڵێم من فاشلترین قوتابی بیرکاریم ئێستاش. منیش مامۆستا یانی بیرکاری بۆ پێوەرێک بێ بەسەر من. پێگەیان گەشتمەوە بەڵام بیرکاری بۆ پێوەرێک بێ بەسەر من ڕەنگە ئەقڵی من زانستی نەبێت. ڕاستە. کەواتە فەلسەفە پەروەردەییەکەی کە باسمان لێ کرد لە سەرەتای بەرنامە ئەمانە هەموو جیا دەکاتەوە بۆت. خاڵێکی تر کە زۆر گرینگە من لە 25 ساڵی ڕابردوو یعنی بەداخەوە هەموو ساڵێک بیری لێ دەکەمەوە ئەوەیە کە مامۆستا پێویستە هەموو ساڵێک خول ببینێت. باشە بۆ هیچ هەوڵێکتان نەیاوە داوا بکەن لە وەزارەتی پەروەردە کە هەبووە یعنی زۆریان لێ بکەن یا خولی هاوینە و خولی شیاندن هەبووە بەڵام لەگەڵ 2013 و 14 و هاتنی بارودۆخی سیاسی و ئابووری و چی و ئەوانە خولەکان ڕاگیراون کەم کەمە هەن بەڵام وەکو پێویست نین. سەیرت پێ نەیە لە وڵاتی هیندستان من زۆر سەیرم پێ هات کە ئەو بابەتەم خوێندەوە لە کەسێکی زۆر باوەڕپێکراویش کە خۆی چوو بوو کە خۆی بینیبووی لە وڵاتی هیندستان مامۆستا لە وەرزی هاویندا ئەبێ خولێک بکا ماوەکەی لە نێوان هەفتەیەک تا 10 ڕۆژ بێ لەو پەیمانگایانەی کە حکوومەتی هیندستان خۆی ئاماژەی پێکردووە. ئاساییە تۆ مامۆستای دەتوانی سەفەر بکەیت و ژیانی خۆت هەیە لەگەڵ خێزانت لەگەڵ هاوڕێکانت بەڵام ئەبێ ئەم هەفتە دە ڕۆژە تۆ خولێک ببینی لە پسپۆریەکەی خۆت و کە سەری ساڵ با بڵێین ساڵی نوێی خوێندن تۆ بڕوانامەی ئەم خولەت پێ بێ پێشکەشی بەڕێوبەرەکەتی بکەی بەڕێوبەرەکەشت دەیدات بە بەڕێوبەرایەتی گشتی پەروەردەی ئەم شارە بۆ ئەوەی بزانن تۆ update بوویتەوە. ئاخر مەعقول نییە من لە 96 ەوە تا ئێستا بە هەمان بیرۆکە و بە هەمان ئایدیا و بە هەمان زانستەوە بچم دەرس بە قوتابی بڵێم. بێگومان. بۆیە هەرە کێشە هەرە گەورەکەی مامۆستایان پڕۆگرام update نەکردنی مامۆستایە. مامۆستا پێویستە ئەو زانیاری کە هەیەتی کاکە ئێستا زۆر ئاسانە. ئێستا توانی هەر لە ڕێگەی مۆبایلەکەتەوە شەو دابنیشیت لە پسپۆریەکەی خۆت هەر پسپۆریەکی بە زمانی کوردی بە زمانی عەڕەبی بە ئینگلیزی بە هەر زمانێک دەتەوێت ڕێگەکە نزیک هیچ بۆ زۆر ئاسانە دەتوانی تۆ خۆت خۆت پێ بگەینیت و ئەرکی حکوومەتیشە بەڕاستی بە تایبەت وەزارەتی پەروەردە بیر لەوە بکاتەوە ئەو مامۆستایانەی کە هەن خولی هاوینە ببینن و زانستی نوێ ڕێگای نوێی وانەوتنەوە پێشکەش بە مامۆستایان بکرێت. باشە مامۆستا باسی ئەوەت کرد کە ئەڵێی پرۆگرام پرۆگرام یەکێکە لە کێشە گرنگەکان و گەورەکان ئەم کێشەیە بە کەسانی وەکو بەڕێزتان چارەسەرەکرێت کەسانی ئەزمونداری زۆر باشمان هەیە وەکو ئێوە کە توانن بەشدار بن لە چارەسەری ئەم پرۆگرامە پرۆگرامێک کە پێویستکە لەگەڵ ژینگە و بارودۆخی کۆمەڵایەتی هەرێمی کوردستان بگونجێ ئاتا چەند ڕازیت لەم پرۆگرامە ئەگەر باش نییە بۆ چاکتان نەکردووە؟ بۆ مامۆستایان لە پاڵ ئەوەی کە کێشەکانی یاخود کێشە دارایەکانیان هەیە هەندێ جاریش کازانین لە بارودۆخێکی باشا بوون هیچ کات هەوڵ نەدرا بووی کە پرۆگرامێکی باش یاخود داوا بکرێت بە کۆدەنگیەکی تەواو بکرێت وەک چۆن کۆدەنگیەکرێک داوا ئەکرێت بۆ مووچە ئاواش بە هەمان شێوە چونکە ئەوەش بەشێکە لە پیشەکەیان لە کارەکەیان ئەگەر ئەوە هەبێت پەروەردەیەکی باشتر ئەبێت. بێگومان. ئاوڕدانەوە لە ساڵانی ڕابردوو ئەوەمان پێ دەڵێت کە کێشەکان لەوەدان لە سەرەوەی وەزارەتی پەروەردە، ڕەنگە ئەم ڕستەیە تۆزێک بۆ من باشیش نەبێ، لە سەرەوەی وەزارەتی پەروەردەوە تا دەگاتە ئاستی خوارەوە کە قوتابخانەکانن، پرس بە مامۆستا ناکرێت. لە گۆڕینی پڕۆگرام، لە کۆنفرانسەکان، لە هەر بابەتێک کە پەیوەندی بە گۆڕینی فەلسەفەی پەروەردەوە هەبێت یان پڕۆگرام یا هەر شتێک. ئەوەی کە شەڕ دەکات لە ژوورەوەی لە پۆل لەگەڵ قوتابی و لەگەڵ عەقڵ و هزری قوتابی مامۆستایە، بەڵام پرسی پێ ناکرێت لەو بابەتانەوە. ڕەنگە لەگەڵ ڕێزی زۆرم بێگومان ڕاوێژکارێک بڕیار بدات کە ئاگای لە بابەتەکان نەبێت. ڕەنگە. ڕەنگە ئەوانەی کە لە کۆنفراسێک ئامادە بوون هەر هەموویان نا بەڵام بەشێکی زۆریان و هەروانەشیان نەگوتبێتەوە. کەواتە ئەوە کە ئەوانە کێشەن بەڕاستی. تۆ دەبێ بێی لە مامۆستاوە دەست پێ بکەیت. لە بەڕێوبەرەکانەوە، لە یاریدەدەرەکانەوە، لەوانەوە دەست پێ بکەیت کە کێشەی قوتابی چییە لەگەڵ پڕۆگرام. چونکە ئەوان ڕاستەوخۆ لەگەڵ هزری قوتابی و عەقڵی قوتابی مامەڵە دەکەن ڕۆژانە. وەک گوتمان فەلسەفەیەکی پەروەردەیی باشمان نییە لەسەرەوە و ئەوەی کە گۆڕانکاری دەکرێت لە خوارەوە نایەت بۆ سەرەوە، لە سەرەوە دەچێتە خوارەوە. باشە کێشەیەکی دیکە هەیە لەناو قوتابخانەکان کە ڕووبەڕووی مامۆستا هەبێتەوە، ئەمە زیاتر لە ئەرکی خێزانەکان قورسترە پێم وابێ، ئەویش ئەوەیە کە گرفتی قوتابیانە. زۆر جار قوتابیەک هاتووە باوکی نییە یاخود لەوانەیە دایک و باوکی جیا بووبێتنەوە خانەوادەکەی پێیان خۆش نەبێ منداڵەکە ینی هەستی پێ بکە یاخود منداڵەکە حەز نەکات لە ناو هاوڕێکانی بزانێت ئەمە مامۆستا چۆنە بێ مامەڵەی لەگەڵا بکات تا هەم مناڵەکە هەست بە ناڕەحەتی نەکات باری دەرونی تێک نەچێت هەم مامۆستاکەش دۆخێکی وای بۆ دروست کات کە ئارام بێ و کەس هەستی پێ نەکات. وەک گوتمان پێویستە مامۆستا جیاوازیە تاکایەتیەکان زوو ئاشکرا بکات. فەلسەفەیەکی زۆر جوان هەیە من زۆر سوودم لێ وەرگرتووە زۆر جار بە قوتابیەکانی خۆشم دەگوت من پێ ساڵ مامۆستای پەیمانگەی پێگەیاندنی مامۆستایان بووم واتە ئەوانەی کە دەبوون بە مامۆستا یەکەم هەنگاو کە دەچیتە پۆل لە دەرگاکە دەچیتە ژوورەوە تۆ دەبێ پلانێکت هەبێ چۆن قوتابیەکانت داگیر دەکەیت. داگیرکردنی دڵ و هۆشی قوتابی زۆر گرینگە. ڕەنگە ئێستا لێت بپرسم چەند مامۆستات لە بیرە لە قۆناغی سەرەتایی تاوەکو ئێستا؟ یەک دوانێک دەڵێی چونکە خۆشت ویستوون. زۆریش هێشتا ناوی مامۆستاکانم لە بیرە کە لە بیرم ناچێتەوە. ناوی و شێوەی و دەنگی و هەموو شتێکت بیر ماوە. بۆیە پێویستە مامۆستا قوتابی داگیر بکات کە چوە ژوورەوە. ئیتر ڕەنگە بە وانەیەک و دوان نەکرێت، لە چەند وانەیەک هەموو قوتابییەکان خۆشیان بوێت. ئەگەر هەمووشیان نا زۆربەیان. کە قوتابییەکان خۆشیان ویست، لە هەر ئاستێک بن، لە سەرەتایی بێ، دواناوەندی بێ، زانکۆ بێ، دەبێ قوتابی مامۆستای خۆش بوێت. کە خۆشی ویست زانستەکەی لێ وەردەگرێت. کە زانستەکەی لێ وەرگرت، هەر چ شتێک پەیوەندی بە ژیانی کەسییەوە هەبێ بۆی باس دەکات. من لە پۆلی یەکی سەرەتایی گۆرانی بە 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 بچکۆڵەم پێ دەگوتن. پۆلی یەکی سەرەتایی دەبێت چەند دەقە جارێک تۆ چەند خولەکێک گۆرانی لەگەڵیان بڵێی و هەڵپەڕی و پێ پێکەنی و بێزار دەبێ ئەگەر نا یاریان لەگەڵ بکەیت. بینیم قوتابیەک دەگریت هەموویان پێ دەکەن قوتابیەکی کوڕ دەگریت بۆ دەگریت هیچ قسەی نەکرد ئیتر لەگەڵ ئیدارە قسەم کرد و بانگی داچیان کرد کاتی خۆشیە بۆ دەگریت هەموویان پێ دەکەنن و بە بە بچکۆڵە دەڵێن ئەو قوتابی بچووکە بۆ دەگریت دایکیشی گریا ئیتر ئەمە چییە؟ یەک لە کۆپلەکان بزانێت چەند کاریگەرە پرسیارەکە زۆر جوان بوو یەک لە کۆپیە کۆپلەکان دەڵێ بابا چووە بازاڕێ لوقمی دێنی ئێوارێ بەسەرمان دابەش دەکا یەکەو ماچمان لێ دەکا ئەم مناڵە باوکی نەمابوو ئەم وشەیە زۆر کاریگەر بوو بەسەری ئیتر ناعیلاج چووم دەقەکەم گۆڕی دایە چووتە بازاڕێ لقم دەینێ ئێوارێ واتە مامۆستا دەبێ زوو ئاگاداری ئەم خاڵانە بێ جیابوونەوەی خێزانە نەمانی کەسێکی نزیکە ئەم قوتابیە خۆی کێشەیەکی هەیە ئەمانە دەبێ زوو مامۆستا ئاشکرای بکات و یەکێک لە بەربەستە گەورەکانی پێش خۆی لادەدات بە ئاشکراکردنی بار و گوزەرانی قوتابیان. ئەدی ئەو فۆڕمە بۆ چییە کە قوتابییەک دێتە قوتابخانە زانیاریە کەسیەکانی تێدایە؟ چەند کەسن لە ماڵ؟ ئەم منداڵە چەندەمی ماڵە؟ ئەوە زۆر گرینگە. ڕاستە. ئەگەر یەکەمی ماڵ بێ واتە نۆبەرە بێت جیاوازە لەگەڵ ئەوەی پاشەبەرە بێت دوا منداڵ بێت. مامۆستا دەبێ ئەوانە هەموو بخوێنێتەوە بەر لەوەی بچێتە پۆل. ئینجا بچێتە پۆل. پیشەیەکی گەورە و پیرۆز و پڕ ماندیبوونە. ڕاستە. ئاسان نییە مامۆستا. باشە توێژەرە کۆمەڵایەتیەکان تا چەند توێژەرانی کۆمەڵایەتی دەروونی لە قوتابخانەکانا تا چەند یاری دەدەرن بۆ مامۆستایان و بۆ قوتابیانیش؟ هەموو قوتابخانەیەک توێژەری هەیە؟ پێم وانە هەمویان بەڵام خەریکن ئێستا زۆربەی قوتابخانەکان بە تایبەت ناوشار بەڵێ توێژەری کۆمەڵایەتیان هەن و ڕۆلی زۆر گرنگیان هەیە بەڕاستی ئەگەر بە ڕۆلی خۆیان هەڵبستن ڕەنگە ڕۆلیان لە ڕۆلی مامۆستاکە زیاتر بێت. چونکە ئەوان دەتوانن قوتابیەکەت لە ڕووی دەروونیەوە بۆ ئامادە بکەن کە دێتە پۆل. بە دانیشتن لەگەڵیان، بە چارەسەرکردنی کێشەکانیان، بە هێورکردنەوەی دەروونیان، ئەوان ڕەنگە ڕۆلیان زۆر زۆر باش بێت و بتوانن پۆلت بۆ ئامادە بکەن. من لە یەکێک لە قوتابخانەکان لە دەرەوەی وڵات بینیم مامۆستا یاریدەدەری هەیە لە پۆل. کە بەشێکیان لەو یاریدەدەرانە توێژەری کۆمەڵایەتین، کە دەبینێت قوتابییەک نانووسێت، قوتابییەک زۆر پێدەکەنێت، قوتابییەک زۆر دەجوڵێتەوە، توێژەرەکە بانگی دەکات، هەر لە سوچێکی پۆلەکە هەندێک شتی پێ دەڵێت، یان هەندێک ئەرکی بۆ زیاد دەکات، یان هەندێک، ئاخر تا ئێستا پاداشت و سزا ماوە لە هەموو دونیا، سزای لێدان نا، سزای تر ماوە. ئەبێ هەبێت؟ ئەبێ هەبێت بەڵێ. ڕەنگە قوتابییەک کە جارێک دوان سیان ئەرکەکەی خۆی نەکرد، ئێستا لەناو هەولێر قوتابخانەیەک هەیە من ناوی ناڵێم با نەبێتەمە مەوزوعێک ڕاگ دەزگای ڕاگەیاندن باش نییە ناوهینان. ناو هەولێر قوتابخانەیەک هەیە ژوورێکیان هەیە کە قوتابییەک ئەرکی نەکرد جارێک دوان سیان ئەیبەنە ئەو ژوورە. وەکو سجن نییە بەڵام ژوورێکە قوتابییەکەدا ئەو ئەرکەی کە نەیکردووە 10 جار ئەبێ بینووسێتەوە. کە دەجارەکەی تەواو کرد دەچێتەوە. ئەمە پێم وابێ لە زۆربەی وڵاتانی پێشکەوتووش هەیە کە ئەوە وەکو تەعزیب نییە. نا نا تەعزیب نییە، سزایەکی سەخت نییە، سزایەکی زۆر باشە، فێرکردنە بۆی جارێکی تر ئەوە سزایەکی زۆر زۆر باشە بۆ ئەوەی ئەو قوتابییە فێر نەبێت جارێکی تر ئەرکەکەی خۆی نەکات. بە پێچەوانەوە کۆمەڵێک سزای زۆر باش هەن. پاداشت و سزا یەکێکە لە بنەماکانی فێربوون و پەروەردەکردن. سزا نەماوە بۆیە هێندە ڕووداوی هاتوچۆ هەیە. بە هەمان شێ ئەمەش پەروەردەیە خۆ. منیش من ئێستا لەو قۆناغە پێویستم بە پەروەردە هەیە. لەسەر شەقام، لە شوێنە گشتیەکان چی بکەم؟ ئەوە نییە من قۆناغێکم تێپەڕاندووە تەمەنێکم هەیە. ئێستاش پێویستم بە ڕێنمایی کردن هەیە. بە تەوجیه هەیە. مامۆستا زۆر کەس هەن خاوەن پێداویستی تایبەتن. ڕاست. منداڵ هەیە خاوەن پێداویستی تایبەتە یاخود بە شێوازێک درەنگ شت وەرەگرێت. بێگومان. ئەمانە چۆن جیان کراوەتەوە لە قوتابخانەکان؟ بەداخەوە من هەندێک جار بینیومە لەبەرئەوەی خاوەن پێداویستی تایبەت بووە بێبەش کراوە لە مافی خوێندن. ڕاستە ڕاستە. ئەوانە کێشەیەکی گەورەن لەبەردەم وەزارەتی پەروەردە بەڕاستی. من دوور و نزیک ئاگاداریم هەیە وەکو جەنابت باست کرد قوتابی هەیە ڕەنگە حالەتەکەشی هێندە نەبێ بەڵام بەڕێوبەری قوتابخانەکە چونکە هیچ ڕێنماییەکی لا نییە هیچ ڕێنماییەکی لا نییە ناتوانێ وەری بگرێ. بە ڕێنمایی نەبێ با لێرە ئێمە بڵێین هەستە مرۆڤایەتیەکە باشە هەستە مرۆڤایەتیەکە چی وەکو مامۆستایەک تۆ بیگریتە خۆت بڵێی با ئەم قوتابیە جێی بکەمەوە لە قوتابیەکانە تۆ وتت مامۆستا پەیام پەیامبەرە باشە ئەم پەیامبەرە ناتوانێت هەم هاوڕێکانی هاوپیشە و هاوپۆلەکانی فێرکار ڕێزی لێ بگرن یارمەتی بن و مامۆستاکەش ئەرکەکەی تۆزە بخاتە سەر خۆی وەکو لایەنێکی مرۆڤایەتی نەگەڕێنەوە بۆی کە هەموو شتێ ڕووبەڕووی وەزارەت و سەروتر بکەینەوە. ڕاست 100% لەگەل جەنابتم پێویستمان بە قوتابخانەی تایبەت نییە. بۆ ئەم ئەم بارانە. هەر قوتابخانەیەک لە نزیک ماڵەکەی خۆی بێت، ئەم قوتابیە پێویستە بچێت وەکو قوتابیەکی تر ناوی تۆمار بکرێت، بە هەموو قوتابیەکانیش بە هەموو مامۆستاکانیش خزمەتی بکەن بۆ ئەوەی مرۆڤێکی ئاسایی بێت. تۆ کە جیات کردەوە لەلایەن دەروونیەوە دەیڕوخێنیت. ئەم ناتوانێت لەگەڵ منداڵەکەی کە هاوسێیانە کە چەند ساڵێکە بەیەکەوە یاری دەکەن باشە ناتوانێت لەگەڵ قوتابیە بچێتە قوتابخانە ئەبێ قوتابخانەیەکی تایبەتی من لەگەڵ ئەوان نیم. بەڵێ دەتوانن هەموو قوتابخانەکە و بە منداڵەکانیشەوە یارمەتیدەرێکی باش بن بۆ ئەوەی ئەم منداڵە بتوان خزمەتی بکەن. لە شاری هەولێر لەم ڕۆژانە داتایەکم پێویست بوو دەگەڕام 30 قوتابخانەمان هەیە لە کۆی سەرژمێریەکەم بیر نەماوە لە کۆی چەندین قوتابی سەتان قوتابی قوتابخانە 30 قوتابخانەمان هەن کە نیزامی دەمج بەکاردێنن سیستەمی لێکدان واتە قوتابیەکە ئەگەر حالەتێکی هەبێت دەتوانێت بچێتە قوتابخانەی ئاسایی. کەواتە 30 قوتابخانە کەمن. بۆیە پێویستە ئەگەر هەر ئەوە ناڵێم کە منداڵەکە زۆر لایەنێکی دەروونی تایبەتی هەبێ ئەزیەتی منداڵەکانی تر بدات ئەوە ڕەنگە نەتوانێت بچێتە قوتابخانە ئاسایی ئەگەر نە ئەوانی تر هەر هەمویان چی تایە با ئەو منداڵە حالەتێکی هەبێ و لەگەڵ قوتابیەکانی تر بژی و منداڵی خۆشی بژی و بە هەمووان هاوکار بن. جۆری بیناکان و جۆری ئەوانە باسی ناکەین، ئەوانە تۆزێک کێشەن لە بۆ قوتابیان. بۆ نمونە تۆ قوتابیەکی پۆلی یەک سەرەتایی وەردەگریت قاچەک قاچەکانی کار ناکات لەسەر کورسیەکە، پۆلی یەک و دوو سێ لە هینی خوارەوەیە، پێنج و شەشی سەرەتایی لەسەرەوەیە، چۆن دەیبەتە سەرەوە؟ مەسعەدیشت نییە. ئەبێ پۆلەکەی بۆ داگری. ئەوانە کێشەن بەڵام چارەسەر دەکرێت. بەڕێوبەری سەرکەوتوو، مامۆستای سەرکەوتوو هەموو ئەو ئەستەنگانە ڕەت دەداتن و چارەی دەکات. ئەمە تەواوە. باشە مامۆستا ئومێد بەرزنجی خۆشحاڵ بووین کە لێرە بوویت. سپاس بۆ ئێوە، سپاس بۆ ڕۆنمایی و بۆ تەواوی زانیاریەکانتان کە بە ئێمە و بینەرانتان بەخشی. زۆر سپاس. هەر بژین. سپاس.